باشە کاک سالار گیان خۆ دەزانی مەسەلەن کاتی خەوتن هەیە کاتی نان خواردن هەیە خۆشتن هەیە چوون بە باخچە هەیە واجبە یاری هەیە بۆ ئەمانە چۆن واتان لە مناڵەکان نەکرد کە ئێمە بەڕاستی چاوپێکەوتنمان لەگەڵا کردن پابندن یعنی ناڵم وەکو سەعات بەڵام پابند بوون و ئەگەر پابند نەبوو ناچیتان نەکرد وەڵا کاک دکتۆر فێری ڕۆتینی ڕۆژانەمان کردن زۆر پابندن پێوەیە بۆ نمونە کاتی دێکرا کاتی دیاریکراویان هەیە بۆ خەوتن هەموو کات لەو کاتە ئەچن بۆ خەوتن بە هەمان شێوە کاتی دیاریکراویان هەیە بۆ خۆشتن کاتی دیاریکراویان هەیە بۆ چوونە دەرەوە کاتی دیاریکراویان هەیە بۆ سەعیکردن بڕوات هەبێ کاک دکتۆر وەک سەعاتیان لێ هاتووە وا ڕاهاتوون لە سەری سەعاتەکەی خۆیان ئەزانن کە ئەمە کاتی خەوتنە کاتی سەعیکردنە کاتی یاریکردنە یعنی ئەمە ڕەنگە ئەرکێکی قورس بووبێ کە تا ڕامان هێنان بەڵام لە سەرەتایە بەڵام ئێمە توانیمان کە ئەم مناڵانە ڕابێنین لەسەر ئەوەی کە کاتەکانی خۆیان دابەشکەن بەم شێوەیە. باشە گوڵزار خان ئەوە کاک سالار ئەڵێ ئێمە لەسەر ئەوانە مەسەن لەو ڕۆتینە ڕامان هێنان خۆی ئێمەش لە با بڵێن لە بواری پەروەدا زۆر دروستە یانێ بێ مناڵ بزانێ کاتێکی دیاریکرا بخەوێ ناکرێ ڕۆژێ دەی شەو بخەوێ ڕۆژی یانزە بخەوێ ڕۆژێ نۆ بخەوێ ئەبێ فێر بکرێ کاتێکی دیاریکرا و لە کاتێکی دیاریکراوە هەستێت ئەمە ڕۆتین ڕۆژانە حتا ئێمە جسممان سەعاتێکی بایۆلۆجی تایە ئەو سەعات جسممان ڕایە لەگەڵ خوای گەورەوەی بۆ داناین تۆ ئەوەی ئەیکەیت لەگەڵ هەم ئەو سەعە بایۆلۆجیە هەم لەگەڵ پەروەردەکەشا دروستە ئەبێ کاتێکی بەیانیان هەڵەسێ بێ کاتێکی دیاریکراو هەبێ بۆ نان خواردن و بۆ خۆگۆڕین و بۆ چوون بۆ قوتابخانە و باخچە و نابێ هەر ڕۆژێ بە نەوعێک وەر کاتی بێ باشە لە هەموو کاتەکانە ینی هەر بەم شێوە مامەڵەتان لەگەڵە کردن مەسەلەن هاوین زستان عوتڵە دەوام هەبێ دەوام نەبێ بەردەوام بەم ڕۆتی نەبوو؟ کاک دکتۆر زۆربەی کات بەو شێوەیە بەڵام لە کاتی پشۆ فەرمێکان و پشووی هاوین و عوتڵەکانە کێشەمان نەبوو درەنگتر بخەوتنا یان زوو هەڵبسانە یان یاریان زۆر بکردە هەنێک گۆڕانکاریمان تیا کرد زیاتر یاریانە کرد خۆمان ئەمان بردنە دەرەوە بۆ یعنی زۆر بەو وەک ئەو کاتەی پێشوو هەر لەسەر ئەو کاتە نەبنای تر هەر مقەیەد و پابەند نەبن بە شتێکی بەردەوامەوە یە شتێکی باشتان کردو دەستان خۆش بێ گوڵزار خان خۆی لە پەروەردەشا وایە یانی ئەبێ بە پێی گۆڕانکارییەکان یانی تۆ کاتی دەوام هەیە قوتابخانە و خوێندنگای هەیە باخچەی هەیە کاتێکی دانا بۆ سعی کرد بەس لە هاوینا خۆ سعیکردن نامێنێ مەسەلەن لە ئەو کاتانەی دەوامی هەیە تۆ ئایپاد و تەلەفیزۆن ئەم شتانە و لێ مەنع کردووە یا زۆر کەمە کردوێتەوە باشە کە خوێندنی نەما ئەمەی بۆ زیاکەی ئەمە لەو کاتانەیە گرنگە کە تۆ زانی گۆڕانکاری بۆ چکە نابێ ئینسان یعنی ئەمە ئینسان ڕق بێ پەروەردەکردنی خێزانمان لەسەر یەک شت بێ وەکو سەعات بێت و بچێ بە پێی گۆڕانکاریەکان و دەوام و هاوین و زستان و پش و عوتڵەکانە گۆڕانکاریتان تێ کردو دەستان خۆش بێ بەس خۆ دەزانی دوای ماوەی تۆ بێ پابند بیتەوانێ بە ڕۆتینەکان باشە دوای ئەوەی کە هاوین تەواوە بوو ئەهاتە دەوام دەسی پێکردەوە دەرگای قوتابخانە و باخچەکان کرانەوە چۆن دووبارە فێرەبوونەوانێ ئەو ڕۆتینەی جارانیان چۆن ئەگەڕانەوە سەر ئەو ڕیتمەی جاران کە ئیلتیزامی پێوە بکەن کە لە قازانجی خۆیانە. وەڵا کاک دکتۆر بۆ ئەوەش پێش ئەوەی دەوام ساڵی نوێ دەست پێ بکاتەوە ئەوە بۆ دوو سێ ڕۆژ پێشتر لە وادەی دەوام ئاگادارمانە کردنەوە کە پێویست دەکات هەموو ئەو شتە ڕۆتینانەی کە ڕۆژانە پێیان وتراوە لە ساڵانی ڕابردوو بۆ خوێندن، کەی ئەخەون، کەی سەعیەکەن، کەی ئەڵەسن، چەند ڕۆژێک پێش وادەی دەوام ڕامانێنانەوە لەسەر ئەوەی کە ئەم ڕۆتینە بەردەوام دووبارە بکەنەوە بۆ ئەوەی کە هیچ ئەشکالێتێکیان نەبێت. عەفو مەبەستەوە بۆ مەسەلەن بۆ نمونە جاران نۆی شەوە خەوتن ئێستا عوتڵەیە و دەوامیان نییە بوو بە دە و یانزا خەوتن تەمەن تۆ بێ سەر لە نوێ فێریان کەیتەوە نۆکە بخەونەوە. بیزەبت لە کاتی هاتنەوەی دەوام وەکو ئاماژەم پێکرد بە چەند ڕۆژێک پێش ئەوە ئێمە ڕامان ئا با بڵێین پانزەی نۆ کە دەوام دەست پێکا ئەوەی لە دەی نۆوە ئیتر ئەگەڕانەوە سەر ڕۆتینەکەی جاران بڕۆنەوە سەعات نۆ بخەون وەنیە؟ بیزەبت بیزەبت یەعنی پێش سێ ڕۆژ پێنج ڕۆژ ئێمە ئەو ڕۆتینەمان لەلا دروست ئەکردنەوە، پێمان ئەوتنەوە کە کاتی خەوەکەتان ئەمەیە لەبەرئەوەی کە دەوام کراوەتەوە. هەمیشە کارمان لەسەرەوە کرد کە ئەو پلانە دانێن بۆ ئەو مناڵانەی خۆمان کە لە کاتی خوێندن کاتێکیان هەیە بۆ خەو، دووبارە بگەڕێنەوە سەر دووبارە بگەڕێنەوە سەر سیستەمەکەی جاران. هیچ کات کێشەیان بۆ دروست نەکردوین، لەبەرئەوە توانیویانە ئەو ڕۆتینە لەلای خۆیان جارێکە بینا بکەنەوە. دەستت خۆش بێ خۆی دایمەن لە. شێوازی پەروەردەکردن نابێت تەدەڕوج یانی پلە بە پلەی تیابێ تۆ یەکسەر ئەگەر ئەوەتان لەگەڵا نەکردایە هەر فێر بووە یانزەی شەوە خەوێ یەکسەر بۆ بەیانی دەوامە بڵێ وەرە نۆ ڕانایە بەس ئاوا هەفتەیە چەند ڕۆژێ پێشەوەی هێنیتەوە نۆ لەوانەیە ڕۆژی یەکەم دە و نیو خەوتبێ ئینجا دە و دە و هاتووەتە سەر ئەوە هیوادارین هەموو دایک و باوکێ بەم شێوەیە بەم پلە پلەییە نەک یەکسەر بچێ لە ئەو یاری و چالاکە ئازادانەی ئەیکرد التیزامی بێ چۆ ناکرد و بیکەیتەوە بە ڕۆتینەکە بۆی هەندێک دایک باوکەڵێ حەزەکەم بەس کێشەم بۆ دروستە بێت دیارە بەم شێوە نەیکردووە باشە گوڵزار خان بێمە لای جەنابێ بەس ئەگەر مناڵەکان داواتان لێ بکە هەندێک مناڵ هەیە نازدار بەخێوەکرێن هەندێک هەیە پشت بە خۆی نابەستێت تەممەڵە ئەڵێ جلەکانم لەبەر کە مەسەلەن نانەکە بکە بە دەممەوە ئەوەم بۆ بێنە و ئاوم بۆ بێنە پێڵاوەکانم لە پێ بکە ئێوە چۆن مامەڵەتان لەگەڵە کردن لەگەڵ ئەم داواکاریانەیان؟ یارمەتیە دەین بەڵام وەک ئەوە نا ئەبێ خۆی عتماد کاتە سەر خۆی. یانی بە پێی تەمەنەکەیەوە یانی وە نەبێ بڵێن خۆی فعلەن لە پەروەردەشا وایە خوشکە بەڕێزەکەم یانی مناڵێکی سێ ساڵانە تۆ یەکسەر ناتوانانی بڵێ هەموو شت اعتماد کە لەسەر خۆ مەسەن هەوڵت دا و بۆ نمونە بەستەوەیە کە خۆی پێڵاوەکە لە پێکا کە نەیتوانی بە یارمەتی داوە قەیتانەکەی و پێڵاوەکە بە پێ کردووە مەسەلەن نان خواردنەکە لەوانەیە نەیتوانی بە بەس وردە وردە تۆ یارمەتیەکانی لێ کەم کردووەتەوە ئەو زیاتر پشت تا گەشتووەتەوەی چوار ساڵ و پێنج ساڵ کە ئێوە بە هیچ شێوە یارمەتیتان نیاوە ئەمە شێوازێکی زۆر زۆر دروستە هیوادارم دایک و باوکی بەڕێز ئێوەش بەو شێوەیە هەندێک دایک و باوک هەیە مناڵەکانیان وا نازدار بەخێو کردووە هەموو شتێکیان بۆ جێبەجێ ئەکەن تەسەور کە گەشتووەتە شەش ساڵان ئەم پێڵاوی بۆ لە پێیەکە ئەم خواردنەکەی کا بە دەمەوە کە چووە مەکتەب تووشی کێشا بێت چووە باخچەی ساوان تووشی کێشا بێت چکە ناتوانێت ئیشەکان خۆی بکا کاک سالار بێمەوە لای بەڕێزە بۆ نمونە مناڵەوەی تر خۆ ئێوەش دەچنە دەرەوە چوون بە سوپەرمارکێتێ چوون بۆ مۆڵێ چۆن بۆ دوکانێ مەسە مناڵەکان وڕکیان لێگرتن یا داوای شتی زۆریان کرد ئەگەر بۆیان نەکڕن دەسەکەن بە قیژە قیژ و هات و هاوار و گریان و نازانم چی ئێوە لەو کاتانەیە چۆن مامەڵەتان لەگەڵە کردن؟ وەڵا کاک دکتۆر ئێمە گوێ بە گریان و هات و هاوار نادەین هیچ کات تەسلیمی تەسلیم بە گریان نابین هەرچەندە شتی واش ڕووی ناوە سوپاس بۆ خوا بەڵام پێش ئەوەی ئێمە بچینە دەرەوە بۆ هەر جێگەیەک ئەڵبەت پێیان ئەڵێین کە ئەچینە ئەو جێگەیە بۆتان هەیە بایی ئەوەنە بکڕن ئەو شتەی کە پێویستە بەپێی تواناکەی خۆتان بەپێی تواناکەی خۆتان خۆتان بۆ نمونە پێیان ئەڵێین کە بۆت هەیە 2000 تا 3000 ئەو شتەی کە حەزت لێیە بیکڕی و کێشەش نییە ئەگەر ئەو دوو هەزارە سێ هەزارە یەک پارچە بێ بیکڕێ و ئەگەر بە پێچەوانەوە ئەگەر سێ هەزارەکەش دابەش کا بەسەر سێ پارچەیە یاخود بەسەر دوو پارچەیە ئەتوانێ بیکڕێ و هیچ مشکلەیەکی نییە بەڵام ئەگەر ئەو بڕە پارەیان بۆ دانراوە لەوە زیاتر داوا بکەن ئەوە بە هیچ شێوەیەک ئێمە بۆیان ناکڕین.